کاژمێر 12 و 10 خولەکی ئەمڕۆ لەلایەن تۆپخانەکانی ئێران هەرێک لە ناوچەکانی دێرێ و هەروەها تەلان و گوندی داسنیان و هەروە بربزین بە چڕی تۆپباران کرا بەداخەوە بۆی هۆی لە دەستدانی گیانی هاوڵاتیەک بە ناوی زەیتون قادر جوجۆ لە تەمەنی 8 ساڵ و هەروە دوو برای بە ناوی سیروان و هەروە ئیسماعیل بە سەختی بریندار بوون و تەواوی پوش و پاوان و هەروە ڕز و باغی ئەم گوندانە ئاگری تێبەربووە بەهۆی چڕی ئەم تۆپباران نەتوانراوە تاکو ئێستا لەلایەن تیمەکانی بەرگری شارستانی و هەروەها لەلایەن تیمەکانی ژینگەوە ئەم ئاگرە بکوژێنێتەوە و خەڵکەش ئەم ناوچیان بەجێ هێشتوە هاتوون بەرەو ناحێسی دەکان و هەروە شوێنەکانی تر بۆ پاراستنی گیانی خۆیان و سەلامەتیان. کاتێک تۆپەکان هاتن لە پشتەوەی مەدا دوایکەش ئێمە حەڵاتین دوایکەش هەڕاست تۆپی دەکرێتتر مەشدا مەچونە لە ماڵە دوورکەوتینەوە. ئەم نەخۆشکە براکەم وەڵی لە سعات 11 تۆ بارانی کرد هەتا سعات ئیش ئەوە شەیدێکی یەکچەک شەید بووە دوو براشی بریندارن یەکچەکە 18 ساڵە کوڕەکەشێک 16 ساڵێکش 17 ساڵە لەناو مارایدا تۆ بارانەکە و گوندەکانی هەموو تۆ بارانکردنە بە حقات منتیقەکە منتیقی برادۆستای بەلای سنووری هەرگورد ئەوانەوە هەموو تۆ باران کردیە بەخوا زۆر زۆر نەخۆشە بێغایەت گەرم و زۆ و چتیوەشان نەما هەموویان سۆتایە خەڵک زۆر هەموو ڕەوی تێکەتی هاتە خوارێ ئێزا ژن و ئایل و منداڵ ئەوان هەموویان هاتنە خوارێ زۆر وازەکە زۆر نەخۆشە بە حقات.